باڵدارەکان و بەفر و باران و ئەو شتانەی کە سروشت پێگەهێنێ بپارێزین. بەڵێ بەهۆی ئەو شەپۆلی بەفر بارینە کە ڕووی لە سنووری پارێزگای هەڵەبجە کردووە ماوەی دوو ڕۆژە تیمەکانی سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە بە شێوەیەکی بەردەوام هەستاون بە پاکردنەوەی کوچە و کۆڵانەکان و شەقامە سەرەکیەکان و ئەو ڕێگانەی کە گەوڕی لە سەرە بۆی هاوڵاتیان بتوانن کە خۆراک و پێداویستی بۆ ئاژەڵەکانیان بەرن کە لە دەرەوەی سنووری شارەوانیە بەڕاستی لە کاتی ئیش و کارەکانمانە تێبینیوان ئەکرد چەند باڵندەیەکی زۆر بەناو ڕووبەڕوومان ئەبێتەوە زۆر جاری وەها بوو ئەهاتە سەر سەیارەکە ئەمەش پەیامێک بوو کە نەیزانێت چۆن بیگەیەنێ بۆیە بەڕاستی من تێبینی ئەوەم کرد کە مانەوەی ئەو باڵندانە جۆرێکە لە پاراستنی ژینگە جۆرێکە لە پاراستنی جوانی سروشت بۆیە ئەمڕۆ وەکو بەندە وەکو سەرۆکی شارەوانی پێم باش بوو کە گەنم یاخو عەلەفیان بۆ بکرن نزیکەی 50 کیلۆیەکم کڕیوە ئەمەوێ ئەمڕۆ لە باخی گشتی کە شوێنێکی جوانی ناو پارێزگای هەڵەبجەیە بڵاوی کەینەوە لەسەر شەقام لەسەر ئەو شەقامانەی کە لە ناو باخەکە هەیە کە ئەڕوات بۆ چیمەنەکان و هەروەها لە دەرەوەی باخی گشتیش چەند شوێنێکمان هەیە ئەو شوێنانەی کە ئیشمان تیا کردووە بەڕاستی چونکە بۆ خۆت دەزانی بەفرەکە و هیچ شوێنێکی دەرەتانێکی نەیەشتۆتەوە بۆ ئەو تەیر و توورانە کە خۆراک پەیا بکەن بۆیە ئەوانیش هەر ئەوە نییە قسە ناکەن بەڵام ئەتوانم بڵێم بەشێکن لە ژینگە، بەشێکن لە جوانی سروشت، بۆیە پێویستە ئەوە ئەرکێکی مرۆڤایەتییە هەر تاکێک و لە ڕێی خۆیەوە هەستێت بە دابینکردنی خۆراک بۆیان لە هەر شوێنێک بێت، جێی خۆیەتی سپاسی هەندێ هاوڵاتیش بکەم کە پەیوەندییان کردووە کە هەر یەکەو لە شوێنی خۆیەوە هەستاون بە ئەو ئەرکە مرۆڤایەتییە.